دەرسی ئەوڕۆمان تەواو بوو، حەزم لێیە پرسیارێکتان لێ بکەم. لە ئیسلام و لە بۆ ئینسان تاوەکو لە حەیات مۆفەق بی چتان پێ گرنگە و ئەوەی لێی تێگەیشتینە ئەوەندە ساڵە دەرستان خوێندیە؟ کاکە مەلا تو چت پێ گرنگە؟ وەڵا مامۆستا جان من پێم باشە تا بکرێ پارەی فلوس هەبی و خێری پێ بکەی و ناو خەڵکی دیار بی و پارە. ئەرێ وەڵا پارەم بە زۆر پارە پێت وایە دەتوانی بەڵێ دنیا و قیامەت بەدەست ئەکید بێنی؟ بەڵێ ئەرێ وەڵا. بەڵێ ئەدی کاکە مەلا تو؟ وەڵا مامۆستا من دەمەوێ ان شاء اللە تعالی مزگەوتێکی 75 بە سەتیم هەبی زۆر گەورە و خۆش ان شاء اللە مینبەرێکی زۆر گەورەیشی هەبی و دوو سێ کامیرا بەوە خزمەت بکەین و دەنگمان بەرز کەین ان شاء اللە. بەڵێ خۆشی تو کاکە مەلا تو؟ وەڵا مامۆستا من حەزەکەم عیلم و زانستێکمان هەبی کاوە بەو عیلم و زانستەی خزمەت بکەین بە خەڵکی خوا و خاکی خوا. ئەدی کاکە فەقێ تو؟ من دەمەوێ ببمە مەلایەکی باش. مەلایەکی باش ان شاء اللە. کاکە فەقێینە ئەوانەی گۆتان هەمووی شتی جوانن ئینسان ماڵی هەبی خزمەتی دین و دەعوەی پێ بکا جێی خۆیتی و عیلمی هەبی بەڕاستی زەڕوڕە و هەروەها ئەو هی مهنەیە و مەلایەتی و خزمەت کردنی دین زەڕوڕە بەڵام لە هەمووی ئەوانە زەڕوڕتر و پێویستتر لە بۆ ئینسان ئەوەیە کە بەڕاستی ئیستیقامە و بەردەوامی هەبی چونکە زۆر کەسمان بینی خاوەن عیلم بەڵام ئەو هەموو عیلمە سوودی پێ نەگەیاند و خەڵکی تریشمان بینی خاوەن شوهرەت و مزگەوت و و ئەوەش ئیستفادەی پێ نەگەیاند و هەروەها ماڵ و پارە بەڕاستی ئەگەر ئینسان ئیستیقامەت و بەردەوامی نەبی لەسەر دینداری دیسان سەری دەخوا. لەبەرئەوە فەقێ خۆشەویستەکان وەسیەتی من لە بۆ ئێوە ئەوەیە کە ئینسان ئەو مەبدەئ و فیکرەی لەسەریتی ئەگەر کەوتە نشێوی وەکو ئێستا ئەو هەموو گرد و تەڵانە دەبینین ئینسان بەرز دەبی و نزم دەبی ئەگەر توانی خۆی بگری لە کاتی ناخۆشیەکان و کە دەوڵەمەندیش بوو مەغرور نەبێ بە ماڵەکەی و بە شەهادەکەی خۆی لەبیر نەچێ و خوای خۆی و دەعوەی خۆی و دینداری خۆی ئەوە لە هەموو شتەک زیاترە وەکو پێغەمبەر دەفەرمێ بە سەحابەکە عرفت فالزم کەوا اذا قل آمنت باللە ثم استقم استقامە و بەردەوامی ئەوە بەراستی گەورەیی ئینسانە وە ئینسان جوان دەکا لەسەر ئەو فیکر و مەبدەئەی هەتا ئەوەی بێ پیاوی دونیاش بێ دەبێ لەسەر ئەو مەبدەئەی کە هەیتی و قەناعەتی پێ بەردەوام بێ لەسەر تەنها گچکەترین موشکیلە لەسەر گچکەترین خۆشی لێی تێک بچی خراپە یاڕەبی خودایە لێت دەپاڕێمەوە استقامەتمان پێ بدەی یاڕەبی خودایە لێت دەپاڕێمەوە لە کاتی موسیبەت سەبرمان پێ بدەی. لەکاتی نیعمەتیش خوایە توشی مەغروری نەبین یاڕەبی خودایە ئیستیقامەتمان پێ بدەی یاڕەبی خودایە ئیستیقامەتمان پێ بدەی کاکە مەلا دەڵێی دەرگەیە فەرموون بزانم کێ مێوانمانە. دوو مێوان با بفەرموون فەرموون فەرموون.